تۆ مۆبایلت داوە بە دەست منەوە ئەڵێی ڕەسمم بگرە ئێ ڕەوە تا کاتە بە وەستاوم شێوازێک ڕەسمم بوەستە با ڕەسمەکە جوان ئاوا جوان دەرچێت ئا ئەوە زۆر باشە دڵنیای لەمە باش ئێستا شێوازێکی تریش بوەستە. شێوازێکی کە ئەو ڕەسمانەی ڕۆژانەش خۆمان پێش پڕۆگرام دەکرد ئەی ئەگەر تەبعەن ئاوا بەس ئەوە بوەستم. جیاوازە بە سێڵفیە زۆر جیاوازترە لەگەڵ ئەمەیان دەی شێوازێکی تر ئەمەیان جوان باش بوو. ئەی ئەگەر ئاوا بوەستم لێرەیە بۆی پیانۆکە دەرکەوێت. باش ئەو شێوازە لەناو پیاوانە زۆر زۆر باوە کە دەستێکە خەنە زۆر جار گرفانیانەوە دەستی لێ یان زۆر جار چاکەتەکە ئەگرن بە یان ئاوا دەستیانەوە ئەکەن باش. ئێستا تۆ شێوازێکیان وەربگرە ئەوەی بۆی خۆم کە وەستم باش ئا. کەواتە با من وا هەرچەند بەرادەرانی کامێرامەنیشت تێکەوێ بەڵام جوانە خۆی یادگاریە چاوت داخە سەرکۆ باش دەستەکانە خۆش بێ سپاس. جا زۆر جار سەرکۆ کاتێ ئێمە وێنە ئەگرین گیرە خۆین بەدەست ئەوەی کە لە وێنەی سێوەم و چوارەم و ئەتە چۆن بوەستین لە ڕەسمەکانە وایە؟ خۆی سێ چوار شێوازیش ئەوەستین یان ڕێک زۆر ئەوەستین دووبارەیە یان ڕاستە. دەس ئەخەینە ئێرەمان یان زۆر جار گەر جەماعی بێ دەس ئەکەینە ملی یەکتر بۆ ئەوەشمان هەیە ڕەسمەکانمان وایە. بەڵام ئێستا زۆرینەی ڕەسمەکان چونکە بە سێڵفی ئەیگرین تر بەم شێوازە بێ یاخود لە بەرامبەر خۆمان بێ یان دایەنێ وایە جا جا ئەم بابەتانە باسی زۆر گرنگن. ئەوەمان کرد کە چۆن لە ڕەسمەکانا بوێستین، بابەتێکی زۆر زۆر گرنگە، چونکە زۆر جار یادگاریمان بۆ دروست ئەکات، باشە. زۆر جار وامان لێ کات متمانە بە خۆیمان تیا دروست بێت کاتێ وێنەکان ئەبینینەوە. ئەمە بابەتێکی زۆر گرنگە، زۆر کەس گیرە خوا بەدەستیەوە نازانێ بیرۆکەکان چۆن جێبەجێ بکا لە وێنەکانا. بابەتێکە کە ئەمڕۆ ئەمانەوێت قسەی لەسەر بەڵێ. بکەین. فۆتۆگرافەرێکی زۆر بەتوانا، ئەڵبەت با بڵێم سینەماتۆگرافێرێکی بەتوانامان لەلا بەڵێ. ئامادەیە، کاک ئەمجەد محەمەد هاوکاری خۆمانە، کۆمەڵێک ڕەسمی جوانی لە هەریەکەمان گرتووە ئەمڕۆ لە لامان ئامادەیە خۆی باسی ئەوەمان بۆ کات چۆن لە وێنەکانا بوەستین بۆی کە وێنەکانمان جوان بێت وە هەروەها زۆر کەسیش سەرکۆ ئەڵێ ئەڵێ من لە ڕەسمە جوان دەرناکەوم ڕاستە. کاتە چۆن ئەم کێشەیە چارەسەر بکرێ کاتە چینە لای کاک ئەمجەد کۆمەڵێک با بڵێن دووربین و ئەرشیفی کامێرای جوان، زۆر زۆر کۆمەڵێک جوانیشی کامێرەی هێناوە جوان. هەمووی هی خۆیەتی چەند ساڵە ڕاستە. سەرقاڵی ئەم بابەتەیە ئەگەر مەجال بوو قساکەین لەسەر ئەرشیفە جوانەکەشی زۆر بەخێر بێی زۆر سەرچاو بەخێر بێی ئەمجەد کاک گیان ئەمجەد. ئەمجەد زۆر زۆر سەرەتا بەخێر پێش بێی. ئەوەی کە بچینە لای بابەتەکان سەیری پێم ئەوەی ئەو خۆشە کە سەیرێکی سەیری وێنەکان ئەوانەی بکەی ئەو خۆشی کرد شێوازی چونکە ئەوی خۆشی وەستانانە گرتین تۆ ئاگات لێ نەبوو. ئەوانەشی کرد. پێشەکی سوپاس بۆ ئێوە بۆ زۆر میواندارییە. بەخێر بەخێر بێ نەمانەوێت سەلام و چاک و چۆنی خۆ بکە. پێویست بەم چۆنە ناکا شێوازی خۆتان وەستانەکانی جوان بوو؟ فۆتۆگرافەرێکی باشن کە تەواوە شێوازەکانی زۆر جوانە سەحەر پێش هەموو شتێک ئەوەی گرنگە کاکە تۆ کە قسە تۆ لەسەر کە با باشە ئێمە با بچین ئێمە دابنیشین کە گوێت تۆ لێ بێ. وێنەیەک ئەگری بە چی شێوازی ئەتەوێ چی وێنەیەک بگری وێنەیەکی ئاسایی تۆ کەسێکی ئەماتۆری شارەزایەکی باشت نییە لە بواری وێنەگرتن فۆتۆگرافیا وایە. تەنها حەزێکە بۆ نمونە سەرکۆ ئێستا کە فۆتۆیەگری ئیتر پۆرترەیتە ڕاستە پۆرترێتەکە بۆ نمونە لە نزیکەوە لە دوورەوە بە چی ئێستا تۆ لێرە بە پۆرترێت گرتوتە وایە. کە نزیکەوە وێنەیەکی چی؟ جوان مەزبوط بەڵام ئەوەی گرنگە یەکێک لە ئەساسیەکانی فۆتۆگرافی ئەوەیە کە یاساکانی composition بناسیتەوە بۆچی سەرکۆ بۆچی سەرکۆ ڕووی لەوێیە پشتی لێرە جووت کردووە بۆ ڕووی لەم لا نییە بۆ ئەو زاویەو هەڵبژاردووە ئەو گۆشەیە ئەمانە هەمووی واو لەکە جاری وا هەیە تۆ بەبێ ئەوەی خۆ هەستی پێ بکەی کە وێنەیەکە گری ئەڵێی ئەم وێنەیە زۆر جوانە ئەمە هیچ نەبێ یەک دووان لە یاساکانی composition ت تیا جێبەجێ کردووە کە ئەمانە جێبەجێ کرد تایە دڵنیابە وێنەکە پێشانی هەر کەسێکی ئەم ئەڵێ وێنەیەکی یاسانە جوانە. چین کە تۆ باسیان لێکەیت؟ سەحەر کۆمەڵێک یاسا هەیە پێش هەموو شتێک کە من ناسان وەکو سینەماتۆگرافەر ویستم ڕوونکردنەوە لەسەرەوە بەم سینەماتۆگرافی واتە وێنەگری سینەمایی ڕاستە من ئێستا وێنەگری سینەمایم بەڵام ئەساسیاتی بیدایاتی وێنەگری سینەمایی ئەوەیە کە فۆتۆ بخوێنی فۆتۆگرافەری بخوێنی یەکەم شت کە فۆتۆگرافەریە خوێنی کۆمەڵێ یاسای composition هەیە کە ئەمانە جێبەجێ بکەی ئیتر هەم لە وێنەی سینەماییە هەم لە وێنەی فۆتۆیە تۆ ئەتوانی بە شێوەیەکی professional فۆتۆکانی یان ڤیدیۆکانی وێنەکانە بەرجەستە بکەی. یانی دەرەقەتی هەموو بوارەکانی وێنەگرتن بە دێتەوە. تەئکید. باشە کاک ئەمجەد با بۆ نمونە بێ و تۆ بە ئەکادیمیش هەمووت خوێندووە لە سینەمایە با باسی ئەوە بکەین کە ئەڵێین فۆتۆگرافەر خۆی ئەم زاراوەیە چەند واتایەکی هەیە لە یۆنانیکانا ئەڵێ بۆ نموونە فۆتۆ واتای ڕووناکییە، گرافیک واتای نووسینە، بەم شێوازەوە چەندین دەستەواژەی کەش کاریان لەسەر کردووە. باسی ئەوە بکەین کە بە مانای تۆمارکردن و خوڵقاندنی وێنەیەت، فۆتۆگرافەری، و چەند ڕەهەندێکی هەیە، سێ ڕەهەندە سەرەکییەکەی زانستییە، پیشەییە، هونەرییە. زانستییەکە وەکوو ڕووداوێکی لەدایکبوونە و پیشەییەکە پەرەی پێدراوە. هونەریەکەش جێگیر کراوە. ئەمانە تا چەند لە ڕووی ئەکادیمیەوە کاری لەسەر ئەکرێ و فۆتۆگرافەر پێویستە ئەم بابەتانە بزانێت؟ خۆی سەرکۆ ئەگەر ئێمە. قسە لەسەر بەش قسەی لەسەر فۆتۆ بکەین بە شێوەیەکی ئەکادیمی زۆر قوڵە یانی بە سەعات و دوو سەعات ئەوانە تەواو نابی من ئەمڕۆ پێشتر قسەم لەگەڵا کردن بە شێوەیەکی سادە بۆ خەڵکێک کە وەکو سەحەر ئێستا بینی ئەوەی کرد فۆتۆکانی گرتووە ئەڵێ بزانە فۆتۆکانمان چۆنە فۆتۆ ئێستا کە ئەم فۆتۆی کرد تۆمارکردنێکی ساتێکە یەک سات ئێستا بوو بە یادەوەری لە لەلای ئێمە تۆمارکردنی ساتێکە کە ئەمێنێتەوە ئەگەر بچینە سەر شێوە زانستیەکەی کۆمەڵێ ڕەهەندی زۆر زۆر قوڵی هەیە فۆتۆ یعنی خۆت ئەزانی ئێستا تۆ باس کرد لە یۆنانەکانەوە پێشتر پۆرترێت پێشتر بڵێن گرنگترین شێوازی فۆتۆ پۆرترێت بووە لە پێش دۆزینەوەی فۆتۆ بڵێن کامێراوە لە ڕووی وێنەکێشان و پەیکەرتاشیەوە هاتووە. دوای ئێستا پۆرترێت گۆڕانکاری بەسەرا هاتووە لە پێشتر پۆرترێت بەس دەرخستنی هەموو ئیما ئەو خطوط و لایحەی دەموچاو هەموو هەموو ئەوانە بووە بەس ئێستا کراوە بە سێرەکەی پۆرترێت هاتووە ئەو فۆتۆانی کە تۆ ئێستا گرتووی ئەچێتە بواری پۆرترێتەوە. ئێستا زۆر جار فلتەری لێ دەستکاری ئەکەیت. بەڵێ ئێستا خەڵک هەیە بە فلتەر دەستکاری ئەکا بە هەموو شێوەیەک کە ئەو خۆی بیەوێ. وایە باش باسی یاساکانت کرد باسی ئەوەت کرد کە یەکی دوو یاساش لە وێنەکانی ئێمەیا هەبوو پێم خۆشە باسی زیاتر یاساکان بکەیت باشە. ئەم یاسانە چیە کە وامان لێکا فۆتۆکانمان جوانتر بێت؟ ئێستا یاسایەکە یاسایەکی سەرەتاییە لە مۆبایلەکانمانا هەیە ئەوی هێڵانە کامێراکە بۆ ئەکا بە سێ بەشەوە ئەیکات بە سێ بەشەوە بەڵێ. بەشی ئەم ئەم سەر ناوەڕاست ئەم سەری تر چوار هێڵ چوار خاڵی تیایە پێڵن خاڵی ئاڵتۆنی golden point ئەگەر ئێستا سەیری من کەی کە من قسە بۆ ئێوە ئەکەم سەیری مۆنیتەرەکە کەن ئەگەر بکەیت ئێستا من هێک دەمچاوم لەسەر یەکێک لە golden point ەکانە کە look room بۆ ئێوەیە قسە بۆ ئێوە ئەکەم ئا ئەمە لە خۆیەوە نەدۆزراوەتەوە یانی لە خۆی ئەمە هەمووی دراسەی کراوە یانی تیۆری لەسەرە کە بۆچی ئەمەیان کردووە ئەمە کە من بۆیەوە قساکەم بەشی زۆری گرنگی یاوە بەم شوێ بەم شوێنە بەم بەشەی ئێرە کە ئێستا بۆشە لە لای منەوە ئەمە واکە کە بینەر ئەگەر سەیری ئەوە بکە یان سەیری تەلەفزیۆنەکە یان سەیری فۆتۆیەکی وا بکە چاوی هەست بە ئیسراحەتیەکە یانی کە تۆ یاساکانت جێبەجێ کرد ئەگەر من فۆتۆیەکی سەرکۆ بگرم ئێستا لەوێ بیخەمە سەر لایەک look room ی بۆم لابێ بخەمە سەر لایەکی کە دەمچاوی بخەمە سەر golden point ە یەکێک لە یاساکانە ئەوە ئەزانم گرنگیم بەم لا ماوە کە تۆ لەم لاوە دانیشتووی کەسێک لەم لاوە دانیشتووە ئەمە نەک بۆ ئێستا بۆ ئێرە بۆ سروشتیش بۆ هەموو شوێنێک یعنی ئەگەر بچینە سەر سەرەتای دروستبوونی composition، composition لە خاڵێکەوە فۆتۆی ئاسمان بگرە ئەگەر یەک خاڵی تا دروست بێ لە خاڵێکەوە هێڵ دروست دەبێت لە هێڵەکانەوە ئیتر کۆمەڵە یاسای زۆر گرنگ دروست بووە یاساکان ئەو هێڵەکانی تایە یاسای لەناو frame ا هەیە یاسای سێیەک هەیە یاسای هاوسەنگ هەیە، یاسای contrast هەیە دژ دژ بە یەک، ئەمانە هەر یەکە و لە شوێنێک کە ئەچیتە سروشتێکەوە، ئەچیتە شوێنێکەوە، وێنەی دارێکە، وێنەی سروشتێکە، وێنەی خانووێکە، وێنەی پەیکەرێکە، وێنەی کەسێکە، شەخسێکە، بە هەموو جۆرە حەجمەکانیەوە هەر یەکەوە توانی یاسایەکی خۆی بەکار باش بێنێ. ئێستا ئەوەی کە تۆ باست کرد، ئەوەی کە ئەو خاڵە ئاڵتونیانە، مەبەست بە زمانە سادەکەی ئەوە بوو، جاری وا هەیە ڕەسمێکە گرین لایەکی بە تاو بۆشە. بەڵێ. مەبەست ئەوەیە قورسایی ئەم لا و قورس. لایەکان بە قەد یەک بێ. بزەبت ئەمە لە لە یەکێک لە یاساکان جاری وا هەیە لە فۆتۆیەکا زیاتر لە دە یاسای تیایە یانی ئەگەر ورد بیتەوە ئێستا گەر هاوکارم بیخاتە سەر کامێرای long ەکە عامەکەمان ئەگەر سەیری ئێرە کەین لەم لەم شوێنەیە کۆمەڵێک هێڵ دروست بووە لە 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 ناو frame ەکە یەکە ئەمە بکەی بە فۆتۆیەک بۆ نمونە ئێستا بۆ من لەم بەرم بۆ تۆ لەو بەری ئەمە تەوازنە وایە یان نا هاوسەنگی دروست کردوە خۆ ناکرێ هەرسێکمان بێنە ئێرە ئەم لا چۆڵ بێ یعنی ئەمەش ئەم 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 گرتەی کە ئەم ڤیدیۆی کە ئێستا ئەیبینین ئەمەش لەو لەو یاسایانەوە دروست بووە لە فۆتۆ دروست بووە دوای بووە بە ڤۆت بووە بە ڤیدیۆ سەیری ئەم هێڵەکە لەم سەرەوە هێڵێک هەیە لەو سەرەوە ئێوە دوانن لەم بەرەوە من لەم بەرەوە لە ناوەڕاستمانە مێزێکەی ئەمە هەمووی هاوسەنگی دروست کردووە لە لە frame ەکەیە ئەمانە لە فۆتۆ فۆتۆشە هەمان شتە ئێستا هەموو هاوکاران وێنەگرەکان کە کاتێک کاچن بۆ تەسویری ڕاپۆرتێ بەرنمەیەک هەموو ئەو یاسانە جێبەجێکن لە کاتی وێنەگرتنە ئەمە ئەمە وای کردووە لەوانەیە کەسێکی ئێمە کە خەڵکێکی بەتەمان خەڵکێکی نەشارەزا هیچ نەزانێت لە یاساکان بەڵام کە سەیری تەلەڤزیۆنەکەکە. هەستەکە چاوی وێنەیەکی جوان ئاسوودەیە چاوی چێژ ئەبینێ ئاسوودە لە چێژی بینینەکە. ئاست خوێندنەوە بۆ ئاستەکەش ئەکات کە بە کێ ئەو کارەی بە کردووە. تاکید بە بێینە تاکید. سەر ئەوەی کە کاک ئەمجەد بە پێی ئەوەی کە تەکنەلۆژیا ساڵ بە ساڵ لە پێشکەوتنایە ئەم ئەرشیفە جوانەی تۆ هێناوتە لە ستۆدیۆ داوناوە ئەمانە لە ئان و ساتی خۆیا هەر یەکەیان بەکار هاتووە لە ئێستایا پێشکەوتنەکان چۆتە سەر ئەوەی کە کامێرەیەک هەیە لەوانەیە لێنزێکی باشی هەبێ کوالێتیکی باش پێ بەخشێ و ئەمە تا چەند وای کردووە کەسێکی باشی لێزان کامێرەیەکی باشی کوالێتی پێ بێ بتوانێ کارێکی باش بکات. ڕاستە سەرکۆ ئەگەر سەیری کەی ئەو کامێرانەی کە من ئێستا هێناومە هی تایەتی لە ساڵەکانی پەنجاکان بۆ شەستەکان کاری پێ کراوە پێشتر کارکردن بەو کامێرانە زۆر ئەستەم بووە زۆر قورس بووە ئێستا هەموو شتێک ئاسان بووە کامێراکە لە بەر دەستایە کۆمەڵێ mode ی هەیە ئەتوانی بخەیتە سەر auto full auto فۆتۆکەی پێگری بەبێ ئەوی هیچ مشکلێک هەبێت بۆ خەڵکێکی ئاسایی مۆبایلەکە و کۆمەڵێ ئەم مۆبایلەم پێیە بای 200 دۆلار ئەبێ و نابێ چوار کامێرای هەیە هەر کامێرای ئیشی لێنزێکی ئەماناکە یعنی وا شتەکان ئاسان بۆتەوە خەڵکی ئاسایی ئێستا بۆ نمونە مۆبایلێکی پێیە ئەچێتە دەشت و دەر جاران فیلمێکە کڕی ڕۆڵێکە کڕی خەڵکی شارەزا پێی حەیف بووە یانی پێی گوناح بووە کە زەرەر نەکا وانەی فیلمێک بسووتێنێ تۆ ئێستا جاری وا ئەڕۆی فوت سەد دووسەد فۆتۆ ئەگری دوایی تە ماڵەوە سەیرەکەی لە چوار پێنجێکا بۆیە ئەویش تام و چێژێکی تری هەبوو بە ئەوە تاکید نە ئەویش بە تام و ترسەوە. چێژێکی تری هەیە بەڵام ئەوەی کە گرنگە ئێستا کاری سەرکۆ تەلەفیزۆنی پێکەن مۆبایلێ بە کاری بەڵێ تەلەفیزۆنی پێکەن و کوالێتیشی زۆر زۆر بەڵێ باشە. بەڵێ بەڵام جیاوازی هەیە لە بەینی خەڵکێکی ئاسایی و خەڵکێکی مەبەستەکەم ئەوە بوو. شارەزا بەڵێ. ئەمە کۆمەڵێ وەکو پێم وتی کە کە تۆ چیتە دەشت و دەر لەوانەیە خەڵک هەبێ لە ماڵەوە بڵێ من کامێرایەکی ئەمەم هەیە بەڵام چۆن بەکاری بێنم سێ شتی زۆر گرنگ هەیە لە کامێراکە کامێراکە ئەگەر بە عام باسی کەین پێکهاتووە لە body یەک لە نەخشەیەک لە باتریەکە لەم viewfinder ە لە sensor ێک لە هاوێنەیەک لەگەڵ ئەم لێنزەیە ئەم لێنزە لە کۆمەڵە هاوێنە پێکهاتووە دوو جۆر هاوێنەی هەیە قۆقز و چۆنەڵی کراوە و داخراو یانی ڕووناکی کە ئەکاتەوە بڵاو ئەکاتەوە کۆکەرە و بڵاوکەرەوە ئەمانە هەمووی ڕووناکیەکان ئەخەنە سەر sensor ەکە لە sensor ەکەوە جاران فیلم هەبوو لە جێجاتی ئەو sensor ە ئێستا memory یەکەیە لە جیاتی ئەو لەسەر sensor ەکەوە چێتە سەر memory یەکە پێشتر ئیشەکان قورس بووە کە ئەبێ شارەزایەکی باشە هەبێ کە بتانی ڕووناکیەکان هەمووی تەحکومی بەسەرکەوی ئێستا ڕووناکیەکان لە لە ڕێی سێشتی زۆر سەرەکیەوە shutter ISO aperture بتانی سەیتەرەکەی بەسەرا تۆ ڕووناکیەکی مەزبووتە هەبێت لە هەر شوێنێ فۆتۆیە بگری وێنەیەکی باشت دەیاتێ. باش جا ئەمجەد ئەوترێت هەندێک لە کەسەکان photogenic ن یانی ئەوەی کە فۆتۆیان زۆر جوان دەرەچێت بە ڕەسمە زۆر جوان دەرەچن هەندێک جار کەسێک بەڕاستی ڕەسمەکەی ئەبینرێت کە بۆ نمونە لە خۆی لانەیە جوانتر دەرکەوێت کەسی واش هەیە ئەڵێ من هەرچی ڕەسم ئەگرم زۆر ناشرین تیا دەرەچم بەڕاستی ئەمە هەیە بە ئەوەی کە تاکید کەسێک نا. لەوە فۆتۆیا جوانتر یان ئەو کەسە دۆزیویەتەوە بە چ بارێکا یانی جوانتر دەرەچێ؟ سەحەر ڕێک ئێستا کە باسی ئەوەم کرد تۆ جاری وا هەیە سەرکۆ فۆتۆیەکی تۆ ئەگری ئەڵێ فۆتۆکە زۆر جوان بوو بۆ نمونە لە سروشتێکە لە شوێنێکە سەرکۆ بەبێ ئەوەی خۆی هەست بەوە بکا کە ئەو یاسایانەی بەکارهێناوە جێبەجێ کردووە خۆی هەستی پێ ناکا بە سوتفە بووە بەڵام جاری وا هەیە سەرکۆ بانگ کەیتەوە لە هەر شوێنێکی تر ئەڵێی ئەدی فۆتۆکم بگرە وەکو ڕۆژە وا نییە زۆر داشت ئەدی فۆتۆکە هەر وا نییە یعنی جاری وا هەیە ئینسان ئێستا تۆ ئێمە باسی واکەن کە یەک یەکێکی professional بێ ئەچێتە دەرەوە ئەزانێ ئیشەکەی چییە لێنزەکەی چی ئەبا چۆن لە بەکارێنێ ڕووی وێنەکەی چی ڕووناکیەوە کوێ ئەگرێ لە ڕووی جوانترە؟ ڕووناکیەکەوە چ کاتێ وێنە ئەگرێ ئێستا کاتێکی خراپە بەیانیان یان ئێواران بۆ سروشت کە باسیەکەن یان هەور بێ باشترە ئەوانە یان کە تۆ چیتە دەرەوە چی بەکارهێنی light ێک گەورە پێ نییە reflector ێ بەکارێنی ئەمانە هەمووی گرنگە کەسی professional ناڵم کە ئەزانێ فۆتۆکان چۆن ئەگرێ ئەتوانێ ئەزانێ چۆن یاساکان بەکارێنێ بۆیە تۆ کەسێک یەتە ئێرە ئەڵێی فۆتۆکم بگرە ناوەستێ لەسەری یەکسەری چرکێنە کەچی فۆتۆیەکی جوانە بەڵام جاری وایە کەسێکی نزیک هیچ شارەزایەکی نییە ئەو هەموو فۆتۆیە لەسەرێک ئەگرێ فۆتۆیەکی تیا نییە بە دڵێ بێ. یانی هەموو شتێک ئەگەڕێتەوە بۆ دەستی فۆتۆگرافەرەکە. بالزبط جاری واش هەیە ناڵێم خەڵکێکی کەم شارەزا یا شارەزایی نییە فۆتۆیەک ئەگرێ بە سوتفە بە سوتفە ئەو یاسایانەی تیایە کە جێبەجێی کردووە وێنەکەی زۆر زۆر جوان دەرەچێت. باشە ئێستا با نمونەیەک باس کەین کاک ئەمجەد ئێستا بۆ نمونە من ئەمە لەسەر کامێرەکەمە زۆر کات کە خیت بۆ نمونە بڵێ من ئەمەوێ ڕەسمێکی سەحەر بگرم یەکسەر چوارچێوەیەک تیا دێ هەموو کەسێکمان لەوانە لە زۆربەی مۆبایلەکانا ئەڵێ نێتیکە یانی بۆی focus نەبێ دەموچاوی لێڵ نەبێ ئەو نەبێ. ئەمە تا چەند بۆ تاکی ئەو چوارگۆشەیە بۆ تاکەسیان بۆ هەموو شوێنەکەت بۆ نێتەکە زۆر جار خۆی نێتەکە دواوە focus ە زۆر سەرکۆ جار ئەم ئەتەوێ هەموو وێنەکەت هەموو یانی نێت بێت هەموو ئەم پێوە. مۆبایلانە full auto یە هەم ڕووناکیەکەی هەم focus ەکەی کە چوارگۆشەکە دەیاتێ خۆی ئەڵێ ئەوێ بۆ focus ەکەم تەرکیزی تەواو لەوێ کەم ئەوانە ئەگەر تۆ تاقی کەیتەوە کە چیتە سەر موبایلەکە و دەستێ بنێ بە شوێنەکەیە بێ لە چوارگۆشەکەش بازنەیەک دەیاتێ aperture ەکە دەیاتێ ئەتوانێ دایخەی ئەتوانی داخی تۆ ئێستا ئەلوێ فۆتۆیەکی ساحر بگری پشتەوە زۆر ڕووناکە لەبەر auto یە دەمچوی ئەم زۆر ڕووناکە کاتەوە ئەو پشتەوە حسابەکە کە دەستی پیانی ئەهێنیتە خوارەوە بۆی مەزبوط بێ لەو شوێنەی کە خۆتەوەی قفڵە بێتر ئەو ئەو aperture ی ئەو ڕووناکیەی فۆتۆکە ئەچرکێنی focus ەکەسی هەمان شوێنە focus ەکەشی هەمان شت کە من دوو کەسە هەبێ لە پێش و لە دواوە ئەو کاتە کامیانە بۆ ئێستا هەردووکتان بڵێن چوارگۆشەکەی لەسەرە ئەگەر من بیگرم هەردووکتان ئەگەر من بمەوێ تۆ لە focus ا نەبی ئەم لە focus ا بێت ئەم دیاریەکەم کێ زیاتر دەرکەوێ لە وێنەکە. بالضبط بەڵام سەرکۆ خەڵک هەیە ئێستا باسەوە کە من منم کە ئەمە 5D ە 21 ملیۆن پیکسڵە فۆتۆیەکی ئەمە سۆنی A حەوت R Mark ی دووە 42 ملیۆن پیکسڵە بەڵام منم کامێرەم هەیە ئێستا باسم کرد کە ئەمە هەرزانە فۆتۆی تایە 64 ملیۆن پیکسڵە. جا ئێستا کۆمەڵێک ئەپیش هاتووە توانی تۆ بە کۆمەڵێک لەو ئەپانە وا بکەی کە وێنەکە ئەوەنەی تر جوانتر. ئەوەنەی تر جوان بێت بەڵام بیرمان نەچێت قەت ئێستا وەکو پێم وتن ئەگەر وا بێت فۆتۆیەکی ئەم مۆبایلەی من دووقات بەڵام تۆ سەیری کەی ئەم sensor ێکی هەیە یەک بە دوو ملیمە یەک بە دوو یانی ئەمە نابێت بەڵام ئەمە ئەگەر حسابی کەی 34 بە 36 ملیمە جیاوازیکی یعنی زۆر جیاوازی چۆنە ئەگەر تۆ حسابی کەی ئەم 21 ملیۆن پیکسڵە ئەم 21 ملیۆن پیکسڵە بچێتە سەر sensor ەکە توانێت تا حەدێ وەریگرێ بەس چۆن لەسەر ئەمە وەریگرێ یانی بەو شێوەیە quality کەچی خەڵک ئەڵێ بۆ نمونە 64 ئەخیتە سەر کۆمپیوتەرێک قەت وەکو فۆتۆی تۆ دەرناچێت. زۆر زۆر سپاس مەمنون بۆ دەست خۆش زانیاریەکانت کاکەم سپاس سپاس بۆ زۆر بۆ تۆ. ئەو زانیاریانەی کە پێت بەخشین جا من و سەرکۆ ئەوەستین لە کۆتاییە بۆی کە یەکی ڕەسمێکمان وەک یادگاری ئەمڕۆ بۆ بگری تاکو تۆ ڕەسمەکەمان نەگری با ئێمە ماڵاوایی لە بینەرانمان بکەین و هیوای ڕۆژێکی ئاسوودەیان بۆ بخوازین دەستەکانت خۆش بێ سپاسیشتان کاکەم جەژ ئەکەین بە هیوای زۆر سەرکەوتن سپاس. سپاس تاکو بۆ تۆ. ئێستا لەگەڵمانا بوون.